لەو ڕووە کۆمەڵی ئیسلامی حەقیقەت خەمی خەڵک و خواستەکانی خەڵکی پێش بەرژەوەندیە حزبی و کەسیەکانی خۆی خستووە و چوار ساڵی ڕابردوو ئێمە دەتوانین بڵێین کۆمەڵ لەو ڕووەوە یانی ڕاستگۆ لەگەڵ میللەت و خەڵک و جەماوەر هەنگاوی نا. ئەو کاتەی کە لە حکوومەت بوو تا ئەو ڕۆژەی کە کشاوەتەوە تیمی وزاری کۆمەڵی ئیسلامی بەرگری لە مافی خەڵک کردووە و بۆ ڕۆژێکیش بێدەنگ نەبووە بەرامبەر مافەکانی خەڵک و لانیکەم خۆشیان لە کاری ڕۆژانە و بەڕێوەبردنی دامەزراوەکانی خۆیاندا ینی کەس ناتوانێت ئیتیهامیان کا بەوەی کە دەستیان لە گەندەڵیدا هەیە، کە دەستیان لە بەهەدەردانی سامانی گشتیدا هەیە، کە دەستیان لەوەدا هەیە کە حەقیقەت ینی سەرچاوەکانی یا با بڵێین داهاتی گشتیان لە بەرژەوەندی چ کەسی خۆیان بەکارهێنابێت چ لە بەرژەوەندی حزبەکەیان بەکارهێنابێت کەس ناتوانێت لەو ڕووە تیمی وزاری کۆمەڵ ئیتیهام بکا ئەگەر بشڕوانینە تیمە پەڕلەمانیەکەی لە پەڕلەمانی کوردستان جارێ پێش پەڕلەمانی عێراق ئەبینین مەسەن کۆی هەڵوێستەکانی تیمی یان فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەڕلەمان بەرگری بووە لەو مافانە کە ئێمە پێڵین مافی خەڵک و هاوڵاتی لە هەرێمی کوردستان و بۆ ساتێکیش ئەگەر ینی ئاوا بەراورد کەین بۆ یەک جاریش بۆ یەک هەڵوێستیش ئێمە نابینین کە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی بەلای دەستەڵاتدا بەلای بەرژەوەندیە حزبیەکانی خۆیدا چووبێ ئەگەر وا بڵێین هەمیشە بەرژەوەندی خەڵک و میللەتی پێش بەرژەوەندیەکانی خۆی خستووە. بۆ تیمی مەسەلەن یا بۆ فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە ئەنجومەنی نوێنەرانی عێراقیش هەمان شت ڕاستە. ئێمە توانین بڵێین لەوێ تیمی یا فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمان لەسەر دوو شت لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کاریان کردووە یەک لە مەسایلە نەتەوەییەکان ئەوانەی کە پەیوەستن بە مافی میللەتەکەی خۆمان ئەوانە هەر هەمووی تەمەن بەشێک بوون لە ئامانجەکانی کاری ئەوان و ئیشیان لەسەر کردووە و توانیویانە بەرگری لە مافە نەتەوەییەکانی ئەم میللەتە بکەن لە بەشەکەی کەشی ئەوەی پەیوەندی بە حەقی هەرێمی کوردستانەوە هەیە لە بودجە لە بودجەی عێراق لە مافی مەسەلەن جوتیاران ئەوانەی کە خۆتان دەزانن من بە سەریعی باسی دەکەم لەو ڕوەشەوە تیمی کۆمەڵی ئیسلامی یا فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی بە دروستی هەنگاوی ناوە بۆ ئێستا شێمە توانین ینی شانازی بۆ پەرلەمانتارانەوە شانازی بۆ فراکسیۆنەوە بکەین کە ئێستا جارێکی کە بەرەو هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق هەنگاو دەنین. بۆیە ئێمە یانی گەر کۆی کەینەوە سیاسەتی گشتی کۆمەڵی ئیسلامیش کە کێ بەرجەستەی کردووە هەم فراکسیۆنەکەی لە بەغدا هەم فراکسیۆنەکەی لە هەرێم هەم فراکسیۆنەکانی لە ئەنجومەنی پارێزگاکان هەم تیمە وزاری و حکومیەکانیش چ لە حکوومەتی خۆجێی چ لە حکوومەتیش تا ئەو کاتەی هەبووین لە حکوومەتی هەرێمی کوردستان مانەوە بووە لەگەڵ خەڵک و مانەوە بووە لە پێناوی بەرژەوەندی خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستان.